ئایا دەزانی ڕۆژهەڵاتی کوردستان چەند دەرە؟ چی یانی؟ ڕۆژهەڵاتی کوردستان کو دەرێ؟ يعني كودر بخايا يعني في كردستان يا شيخ باكوري كردستان كودر باكوري كردستان علي رجاوا كوباني نعم روشلاتي كردستان شن مري روشلاتي كردستان لكوين لولا روشلاتي كردستان عندك اي تشن در سولاتي كولاتي ايران باكوري كردستان شن باكوري كردستان اولان روشلاتي كردستان شن ڕۆژهەڵاتی کوردستان؟ بله. باکوری کوردستان؟ بله. ڕۆژهەڵات؟ دەست لە سەر چاو. ئایا دەزانی ڕۆژهەڵاتی کوردستان چەند دەرێ؟ چار پاچێ. چەند دەرێ ڕۆژهەڵاتی کوردستان؟ کوردستان ئەو ڕۆژهەڵاتی کوردستان؟ بله. عێراق. باکوری کوردستان چەند دەرێ؟ باکو تورکیا. ڕۆژاوای کوردستان چەند دەرێ؟ ڕۆژاوای تورکیا و ئێرانە. دەست خۆش. ممنون سپاس سەر چاو. ئایا دەزانی ڕۆژهەڵاتی کوردستان چەند دەرێ؟ باکوری کوردستان چند دره؟ داوالی بردنه دست خود کسپان روشرات کوردستان چند دره؟ بله حولیر نیه؟ خورا کوردستان روشالات، کوردستان روشالات والله این آزم روشالات ده چیه؟ روشاوا؟ روشاوا ایره نیه؟ کوبانه موبانه؟ روشالات کوردستان؟ بله ایران، لا ایران باکوری کوردستان؟ باکوری کوردستان ترکیه ڕۆژاوای کوردستان سوریە باکوری کوردستان باکوری کوردستان ئیرانە و ڕۆژهەڵاتی کوردستان سوری ڕۆژهەڵاتی کوردستان لەکوێیە ئیرانە باکوری کوردستان تورکیا ڕۆژاوا سوریا ڕۆژهەڵاتی کوردستان بەلێ کوردستانە ئیرانێت یەت ڕۆژاوای کوردستان کودەرە کوردستان سوریا باکوری کوردستان کوردستان تورکیا ماس نزانە کوردستان ئیرانێتی من ناس نزانم نازانی کدر روشلاتی کردستان چند داره؟ نازانی باکوری کردستان؟ بله نچو یا؟ بله در ترکیه یا ارکید روشلاتی کردستان؟ ایرانا ایره باکوری کردستان باکوری کردستان لکه؟ والله این آفان روشلاتی کردستان لکه؟ نملایا باکوری کردستان لکه؟ هم نولا روشاوای کردستان لکه؟ لولایا زونی بویج لولایا خوشم لیرا دست خوشم نور ممنون سواری کتان بود باکوری کوردستان لکوێیە؟ نازانم. باشووری کوردستان؟ شیار ولاما؟ نازانم. پرسیارم هەیە. باکوری کوردستان؟ بله. لای دهۆ کۆچیانە نیە؟ باشووری کوردستان؟ باشووری کوردستان لکوێیە؟ باشووری کوردستان؟ لای دهۆ نازانم. باکوری کوردستان؟ باکوری کوردستان نازانم. چۆن؟ ڕۆژهەڵاتی کوردستان لکوێیە؟ ڕۆژهەڵاتی کوردستان ئێرانە باکوری کوردستان؟ باکوری کوردستان تورکیا، ئێرش باشوورە ئەخ ناتوانم بخوای ببورێ ڕۆژهەڵات؟ دەست خۆش بکن زۆرتان سوپاس نازانم داگەم دەکەم ڕۆژهەڵات سوریە ڕۆژهەڵات سوریە باکوری کوردستان ئەولایە ناو کوردستان کۆمان ڕۆژاوای کوردستان؟ ڕۆژاوای کوردستان ئەولایە ڕۆژاوای کوردستان؟ ڕۆژاوای کوردستان؟ ئەی ڕۆژاوا ئەولایە ڕۆژهەڵات؟ ڕۆژهەڵات ئەولایە دەست خۆش وایە؟ نوايا؟ نعم بيجا نوايا